خانەوادەی کە دوێنێ لە باخی گشتی بوون، ئەمە بە کوێ گەیشت دۆسیەی ئەمان؟ بەڵێ، ئێمە هەر دوێنێ دوای ئاگادارکردنەوەمان کەوا ئافرەتێک بە دوو مناڵەوە لە باخی گشتی ئەنوێت، ئێمە گەشتین ئەوێ دەست بەجێ و لە ڕۆژانی ڕابردوو شەر بەڕێوەبەرایەتی چاودێری کۆمەڵایەتی بە ستافێکەوە بەدواداچوونا بوون. بۆیە خۆشبەختانە ئێمە هەر دوێنێ کێشەکەمان چارەسەر کردووە و براونەتە شوێنێکی گونجاو و سەرمایەدارێکیش وەعدی پێداوین کەوا خانوویەکی گونجاوی بۆ دابین بکە. سەرمایەدارێکی تری بەڕێزیش هەر وتی ئەگەر کێشەی کرێ بێ ئێمە کرێی ساڵێکی بۆ دابینەکەین، بەڵام ڕامان سپاردوون ئەو توێژەرانە کە دراسە حالێکی بۆ بکەن بزانین تا چەند ئەو قسانە ڕاست و دروستە، چونکە ئێمە لێرەوە داوا ئەکەین کە عاتیفە بەسەرمانە زاڵ نەبێ. لێرەوە من ڕۆکەمە ئەو ڕاگەیاندکارە بەڕێزانە، ئەو دامەزراوە ئیعلامیانە کەوا لەم بابەتانە دەست بەجێ بەڕێوەبەرایەتی گشتی چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی سلێمانی ئاگدار بکەن و ئێوە بۆ ئێمە بەدواداچوون بکەن بزانین تا چەند ئەم زانیاریانە یاخود ئەم قسانەی کە ئەوترێ ڕاستە. کاک بێستون، من دوێنێ چوومەتە لای ئەم ئافرەتە، باسی ئەوەی کرد کە مێردەکەی گیانی لەدەستداوە، ئەمە ڕاست بوو؟ ئێستا ئێمە دوای ئەوەی کە چەند سەرەداوێکمان بۆ دەرکەوتوو مێردەکەی لە ژیانایە. بەڵێ. ئەی وەکو بابەتی وەی کە ساحێب خانووەکە دەری کردووە؟ کێشەکە لەوایە ڕاستی و دروستیمان پێ ناڵێ، ینی بۆ نمونە ئێستا پێمان وتووە کە ژمارەی خاوەن خانووەکە یان بە فەرموو لەگەڵمان با بچینە لای خاوەن خانووەکە بۆی قسەی لەگەڵ بکەین و پێی بڵێین بۆی کرێی ساڵێکت بۆ دابین کە ناڵێم تۆزێک کەیسەکە پێویستی بە بەدواداچوونێکی وردتر هەیە، بەڵام ئێمە هەر وەکو ئەوەی کە ئینسانێک هاوڵاتیەکە ئێمە ژیانێکی شایستەمان هەم لەبەر خۆی و دوو مناڵە بۆ دابین کردووە. ئێستا بە سوپاسەوە سەرمایەدارێک هاوکارمان بۆ لە جێگەیەکی گونجاو دامان ناوە هەتاوەکو لە چەند ڕۆژی ئایندە بە یەکجارێکی ئەگەر ئەوانەی کە باس کرا تەواو بێ و پشتڕاست بکرێتەوە، بە دڵنیاییەوە ئێمە سوپاسی ئەو سەرمایەدارەکەین کەوا بەڵێنی داوە کە خانوویەکی بۆ دابین کە. کاک بێستون، بە پێی زانیاریانی دەست من کەوتووە پێشتر ئەو دوو مناڵی کە لەگەڵم ئافرەتەیە بوون لە خانی بێسەرپەرشتان بوون. بەڵێ، پێشتر لای ئێمە بوون، بەڵێ. بۆیە من بۆ ئەو بابەتەش ئێمە وامان کردو وردتر بۆی نەکەوینە هەڵەوە زانیاریەکان ئامادە بکرێ و ئەگەر پێویستی شکر لە ڕۆژانی ئایندە زانیاری وردتر بڵاوەکەینەوە.